وللصائم فرحتان، ئینسان کە بەڕۆژووە بێت دوو خۆشحاڵی ڕووی تێکە. فرحة عند لقاء ربه، فرحة عند فطره وفرحة عند لقاء ربه. یەکەم خۆشحاڵی کە ڕووی تێکا و کاتەیە ڕۆژوەکەی ئەشکێنێ بە سەرکەوتوویی کۆتایی پێنا نەیشکاند ئەجری کەم نەکردەوە بە زەم و غەیبەت و درۆ و بوهتان و گۆرانی و جوێن و ترەو شتانەی کە ئەمڕۆ لای خەڵک بووە بە خوو ئەگەر نەیکا ژیانی خۆش نیە و خەریکی بێ. وفرحة عند لقاء ربه و خۆشحاڵی هەرە گەورە کاتێک کە ئەگاتەوە بە اللە جل جلالە پێیەگا کە پاداشتێکی تایبەتی لەلایەن اللە وە بۆ ئامادە کراوە. ولخلوف فم الصائم اطیب عند اللە من ریح المسک. سوێند دەخوا اللە جل جلالە فەرمێ بۆنی دەمی ئینسانی ڕۆژوەوان لەلای اللە جل جلالە لە بۆنی میسک خۆشترە. لای کێ؟ لای من نا بێی هەڵم بکەی بەسەرما بڵێی وەڵا بۆچی پێو ناخۆشە لە میسک خۆشترە کورە وەڵا لە میسک خۆشتر نییە خەریکە ئەم خنکێنی لای ئەڵڵا کاکە ئەوە دیارە و لێی تێک چۆ منی لێ بۆ بە ئەڵڵا ئەیکا بەسەری منە لێو تێک نەچێ لای ئەڵڵا جل جلاله بۆ نەخۆشترە نەک لای ئەو خەڵکە داماوە بیکەی بەسەریە ئەمە یەک جا ئەو بۆنە لە ناو دەمیشانیە بەس هەر لە دەمەوە یەتە دەرەوە چونکە دەرچەی ئەو بۆنە کوێیە خۆی دەمە دەمە ڕەبتە بە مەعیدەوە لە دەمەوە یەتە دەرەوە خۆ ئینسان خواردن بە لوت و گوێی ناخوا لێوە بێتە دەرەوە ها هەر بە دەمی خوا ئەو بۆنە لە ئەساسەوە لە مەعیدەیە بەهۆی بەتاڵیەکەیەوەیەتی باشە لەبەر ئەم فەرموودەی ئیمامی شافعیە فەرمێ، پێم باشە لە دوای عەسرەوە ئەو بۆنە زیاکە لە دوای نیوەڕۆ عەفوەن خەڵک سیواک نەکەن. بەڵام لە صحیح مسلمە ابن عمری گێڕێتەوە کە رسول الله دیوە صلی الله عليه وسلم بە ڕۆژوو بۆ سیواکیشی کردو. شافعیەکان جوابیان دەنەوە ئەڵێنەوە ڕۆژی سنت بوو هی فەرض نەبوو. ئنجا دیسان جەماعەت یەن بەرجواب ئەدەنەوە ئەڵێن ڕۆژوو لە ئەساسا یەک جۆر عیبادەتە فەرز و سوننەتی فەرق ناکا هەر وەکو نوێژ تۆ نوێژی سوننەتیش ئەگەر ئەو شتانەی کە نوێژ بەتاڵەکا تۆ بیکەی هەر بەتاڵە بێت و هی فەرزیش وەکو یەک کەواتە ئەڵێن ڕۆژوو هەر وەکو یەک ئیتر مناقەشەیە زۆری تیا ناچین ناو بابەتەوە باشە بەڵام ئێمە نەسمان هەیە کە رسول الله صلی الله علیه وسلم بە ڕۆژوو بووە و سیواکیشی کردووە حتی ابن عمر لە ڕیوایەتێکیانە فەرمێ ئەوەندە بینیم لا یحصا لە ژماردن نایە بڵێم 10 جار دیم 20 جار دیم 100 جار دیم.